ئێمە وەک سلێمانی لە یەکشەمەوە دەزەکەین بە خوێندنەوەی پێوەەر و ئەو شوێنانی کە پێوەری نەبەستاوە ئەوانە هەنگ یاسا دوو تا دوو مانگ ئاگاداریانەکەین پێوەەر بەستن دوای دوو مانگەکە هەموو خولی یەکەم 100,000 دینارە کە دوو مانگە خولێک و لە خولی دووەم بە دواوە مانگی 200,000 دیناریان بۆ چێتەوە ئەی بەستن ئەوە ئەوەستێت ئەگەر نەی بەستن بەردەوام ئاویش تەرفنەکە مانگی بە خولێک 200,000 بۆ چێتەوە وی لە مودوا هەمووی کۆمپیوتەرایزە لە مودوا بەس عدادەکە خوێنەوەیەکە خوێنێتەوە ئیتر یەکسەرە چێ بۆ بنکەکان و حتا ناوەندی هەولێریش ئاگاداری هەموو پارە و خوێندنەوەیەکە بێت لەبەرەوە سیستمێکی زۆر باشە و کاراکتەرێکی سەرەکیە بۆ دەستگرتنەوە بە ئاو چونکە بەڕاستی نرخەکان هێشتا لە مستەوای ئێمە تەموحی ئێمە نییە چونکە کەمە مەسەرەن لە سفرەوە بۆ 50 دینارە لە 5ەوە بۆ 15 نرخێکە بەوردەوە دەبەرز دەبێتەوە تا ئەگاتە لە 60 بەدواوە 2000 دینار بۆ هەر مەتر سێجایەک واتە زۆر گرانەکەوێت تۆ لەوانێ بڵی 2000 بۆ مەتر سێجایە کەمە بەڵام کاتێک 80 مەتری بۆیتەوە 80 زەربی 2000 کرێ نەک بەو شێوەی کەم پێ دەڵێم لە سفرەوە بۆ 55 بۆ 30 بۆ 60 کام ژمارە چووە ئەو دی ئەو ژماری کە دانراوە مەسەلەن 30 بۆ 60 600 دینارە ئەگەر تۆ 31 مەتر کار کەی 31 زەربی 600 دەکرێ لەبەرەوە بێ هاوڵاتیەوە بزانێ کە ئەو بەڕاستی هەرچەند هێشتا زۆر کەمە زۆر کەمترە لەوەی کە بەرهەمە هێنرێ بەڵامە بێ ئاگاداری بەکارهێنانی ئاوی